دوای بڕیاری بەڕێز کاک قوباد تاڵەبانی کۆمەڵی هاوڵاتی زۆریش پابەند بوون بۆ بڕیارە کە زۆربەی خەڵک کاتی خۆی مەسەن جامی لەزگیان لێیاوە، پەردەیان داناوە، سەیرەکەی هەر لە خۆیەوە ئەو جامانەی لێ کردوێتەوە، پەردەکانی لابردووە. کۆمەڵێ ژمارەی کاتیان هەڵواسی بوو کەس ژمارەیان سلێمانیە، ژمارەکانیان هێنایەتەوە جێی خۆی. ئەوە جێی دەستخۆشیە بەڕاستی. ئێمە چالاکی ئێمە ئەوەیە کەوەها دیاردەی مخالفە نەمێنێ، نەوەک ئەوەی کە چەنێ دەستکەوتمان هەبێ لە مخالفەی هاوڵاتیان. بەڕاستی جێی دەستخۆشیە لە هاوڵاتیان کەوەها پابەند بوونە بەم بڕیارە. بۆ ئەوەی هاوڵاتیەکەش تووشی ئەو سزایە نەبێت با نەیەتە سەر شەقام، با لە ماڵەوە ڕایگرێ هەتاکو بڕیارێکی مەسیری بۆ ئەم کۆمەڵە ئۆتۆمبیلە دیاری بکرێت. داوای ئەوە ئەکەین کە ئەم سەیارانە نەیەنە سەر شەقام و چارەسەری و چارەنووسێکیان بۆ دیاری بکرێت، بۆ ئەوەی هەم هاوڵاتیەکە تووشی زەرەرێکی زۆر نەبێ و هەم ئێمەش بکەرە وەکو هاوچووی لەسەر شەقام تووشی کۆمەڵێ گرفت و لێپشنەوە نەبێت لەگەڵ ئەو ئۆتۆمبیلانە.